ڕێز و خۆشەویستی هاوڕێیان چۆنن؟ هاتینەوە لاتان لەگەڵ بابەتێکی تری گەرموگوڕدا، بابەتێکی تری گەرموگوڕدا، ئەویش هێرشی دوێنێی هەندێک بەڵتەچی پارتی بۆ سەر گیانی کاک شاخەوان تەها، برایەک شەهیدی تیرۆرکرا و مامۆستا جیهان. لەگەڵتاندا دەبین، ئێستا ئەو لە نەخۆشخانەشە بەڵام لەگەڵماندا دەبێتن، لەگەڵماندا دەبێتن هاوڕێیان. خێربێن. ئێستا دەست بە قسە و باز دەکەین، ئێستا دەست بە قسە و باز دەکەین. با تا مامۆستا ئەو کاک شاخەوانیش لە خەستەخانەیە راپۆرتی پزیشکی ئامادە دەکاتن. بەخێربێن سەرچاوی ئێمە. سەرچاوی ئێمە هاوڕێیان، بەس نیو دەقە ئێستا دێمەوە. داوای لێبوردن دەکەین، داوای لێبوردن دەکەین. ئێستا تەلەفۆن لۆ کاک شاخەوان دەکەین. تەلەفۆنی بۆ دەکەین و مداخلەی پێ دەکەین کە بێت بە خۆی قسە بکە لەو جوو چالاکیە گرنگە. یاوڕیان، ئەو جۆرە چالاکیانە بڕوا بکەن لە هەموو چالاکیەکی گرنگترە. ئەوە دەبینن یەک کەس ئەتوانێت ئەو هەموو پارتیە لەوێ خڕ بوونە، نەیان دەوێرا یەک جم و جۆڵ بکەن. لۆ؟ لەبەر ئەوەی یاسا لە پشتە، لەبەر ئەوەی یاسا لە پشتە، لەبەر ئەوەی تۆ لە وڵاتێکی دیموکراتی دیکتاتۆرەکان ڕادەوەستێنی و سزاشیان دەدا. یەک کەس مەسرور بارزانی بە دەرگەی پشتەوە چوتە ژۆرێ. تخوا مەسرور ئەوەندە دەینیە تو سەرۆکی حکومەت بی کەچی لە ترسی یەک کەسی بچی دەرگەی پشتەوە بچێ ژۆرێ؟ یەعنی ئەوەندە دێنێتن سوڵتە یان ڕەفتارەکانی خۆت، یان بزانە تیرۆری کەسەک چت لێ دەکاتن، تیرۆری یەک کەس. هاوڕێیان، من ئەو دیدارەی ستیڤنیشم سەیر کرد، بڕوا بکەن story ببورن، بڕوا بکەن ئەڵێ یەکێک لەو شتانەی کە پێ تێک چوویمە ئەوە بووە کە برادەر کوڕی برادەرەکم، برادەرەکم باوکی تیرۆر کرایە، زۆر پێی تێکچوومە. بۆ زادەی ئەو دروست بوونە برای مامۆستا جیهان سەیری بکەن، لەبەر ئەوەی خوشکەکەیان بەو شێوە بەربەریە شەهید کرد. لە چش هەوڵی دا مام ئەوە بی مانگرتنەک خۆپیشاندانێک بکە، ئاوا بووە ئەو دڕکەی کە چۆ خواردنی مەسرور سەفەرەکەی لێ کردە قوزە قورت. هەولێر گوتەنی سەفەرەکەی لێ کردە قوزە قورت. ئەرێ وەڵا براکەم، سەفەرەکەی لێ کردە قوزە قورت و هەیبەتی شکاندن و جۆش خرۆشێکی فڕێدا ناو و نیشانی داوە کە ئەو خەباتە بە یەک کەس دەکرێ، بە یەک کەس ئەتوانی ئیمپراتۆریەتەک ڕابگری. هاوڕێیان، هەر بۆ زانیاریتان، ئێستا سەیرمان کرد حکوومەتی هەرێم چەواشە دەکات لە بەرامبەر ئەو سەفەر ئەمریکا لە خاڵەشکەش، لە خاڵەشکەش، ئەویش بڕۆن دەنگی ئەمریکا بە کوردی ئەڵێ ئەمریکیەکان تەکیدیان کردەوە لەوەی کە ئەوان پشتگیری لە ئەوە دەکەن کە مەسەلەی ئیداری و دارایی لە حکوومەتی هەرێم و حکوومەتی عێراق ڕێک بخرێ، واتە نەوعێک لە پشتگیری قسەکانی دادگای عێراقیە. بۆ زانیتن ئەمریکا هەموو کار لەگەڵ دامەزراوێ ناشتوانێت دژی بڕیاری دادگای فیدرالی بوەستێتەوە. مەسرور و پارتی و هیچ ئەوەیەک ناتوانن، نایانی ئەوان ناتوانن دژ بە بڕیارێکی دادگا دەربکەن کە بڕیارەکانی مەسەلەن حکوومەتی عێراق دەرێم بودجە و داهات ڕێک دێخمەوە، ڕێک دێخمەوە، ناتوانی دژی بوەستیتەوە. ئەوەش چیتە وێندەر گوایە. وەڵا واستەی لە بۆ بکە یان شەڕی ئێرانی لێ بکە. کەچی حکومەتی هەرێم دەڵێ بڕیاریاندا باز لە پشتگیریە داراییەکانی حکومەتی هەرێم بکەن و بودجەی شایستە بۆ بۆ لە بەرامبەر حکومەتی عێراق وەجێ یانی دوو مەعنای دژ بێ کە ئێستا لۆتان بڵاو دەکەینەوە کە ئەوەی حکومەتی هەرێم بڵاوی کردەوە میدیاکانی مەسرور بارزانی بڵاویان کردیتەوە چەواشەیەکە بە ڕۆژی ڕووناک کە حکومەتی عێراقیان لێ قوت کردیە وایان پیشاندایە ئەمریکا پشتگیری تەواوی تەواوی ئەوەی دەکاتن حکومەتی هەرێم دەکات لە کاتێک وانە دوو سیناتۆر دیتنەوە شتانە هیچ نییە نامانەوێت سەد جارە باس بکەینەوە باب ئەفغانستان چ ڕۆژ بەر لەوە ئەوە وتیان بە هەموو شێوەیەک لەگەڵتانین دوای ئەو بەلاجە وەریان نەگرت استقبال کردن شتەکی گەورە نییە کۆنگرسا جێگری وەزیری دەرەوەیە ئەو بەرهەم ملپان لە ئەو لاپەڕە شەرمەزاریش تووشی خۆی کرد تووشی خۆی کرد پشتگیری لەو سیستەمە دیکتاتۆرەی دەکاتن هەندە دیداری لۆ وەرگرتینەوە ئەو دیدارانەی کەش سیناتۆر واتە پەرلەمانتار واتە یاسین خدر و مونا قەهوەچی یعنی چییە یعنی چییە؟ گرنگ کاڕیان ئێستا تەلەفۆن بۆ کاک شاخەوان دەکەین لە زاری خۆیەوە ئەو گەنجەی بە تەنیا بزانن لە ئەوروپا و ئەمریکا یەک کەس بە تاق تەنێ دەستە ژۆرە دەستە ژۆرێ ئەوەی دەکات دەتوانیتن دەتوانیتن ڕسوای سەدان کەس بکات ڕسوای سەدان کەس بکاتن یەک دەقە بات جەڕەسەشی لە بۆ لێ بدەین یەک دەقە هاوڕێیان یەک دەقە ئێستا بە جەڕەسەک لە بۆ هاوڕێیان نیو دەقە یەک دەقە جەڕەسەک لەو برای مامۆستا جیهان دەکەین. ئەوە ژمارەش کێ لۆی دەکەین؟ دیارە دکتۆری لایە هاوڕێیان دیارە دکتۆری لایە هاوڕێیان دیارە دکتۆری لایە لە ناو خەستخانەیە کەمێک دەستی و پشتی ئازاری گەیشتی ئەو زانیارانەی لای ئێمە هەیە ئەو زانیارانەی لای ئێمە هەیە تا ئەن ئەو بە تاقتەنێ توانی ڕسوای ئەو هەموو کۆیلەیە بکە لەوێ بە تاقتەنەوە بزانە وڵاتی دیموکراتی چەند جوانە وڵاتی دیموکراتی چەند جوانە ئەتوو دەتوانی ئەتوو دەتوانی بە تەنیا سەدان کەسی کۆیلە زمان بگری و بێدەنگیان بکەی و نەوێرن دەست لۆ بن وەگە دەست لۆ بن وەکوانە چار کەسیان دەدرێنە دادگا هەموو ئەوانەی لە ئەمریکان ئەزانن ئەوە چەند زیانی دەبی لە بۆ پارتیەکان چەند چ باجێک دەدەن یعنی هاوڕێیان بەدەو هەرچ دەگوترێ ئینسان ئازادە فیزیک نابی لێت بدرێ نابی لێت بدرێ ئەو بە بەڵگە گرتی بە بەڵگە ئەوانی گرت بە بەڵگە ئەوانی گرت عەینەن وەک شێوەی ئەردۆغان دەشبینن بزانە کو دەدرێن دادگا بە تایبەتی یەک تیمی گەورەی ئەو سکاڵاکەرەی لەگەرە بۆ زانیتان بڕوام پێ بکەن بڕوام پێ بکەن لە بۆ مجامەلەشم نیان ئەوە بی کەیسی مامۆستا جیهان یەکێک لە کەیسە ئەکتوێلەکان دەبی لە ناو دادگا لەو شکایەتەی لەبەر ئەوەی 12 کەسیان جنسیان هەیە و کەیسەکەی بە گەرموگوڕیەوە دێتە پێش برایەکەی خۆی بۆیە بۆیە کەیسەکەی وی زۆر ئاکتوێل دەبی و ئەو لێدانەش هاتەکرد و دوو لەوانەش حکمت بامەرنێ و عەفان با شێروانیەکە ناویان لە لیستی تۆمار هەیە ناویان لە لیستی تۆمارکردنەکە هەیە ناویان لە لیستە هەیە. هاوڕێیان خاڵەشکەش بڵێم دیارە بڵێم لەگەڵم قسە کرد وتی بەسە تا ئەگەر دکتۆر هات پێم ناکرێ قسە بکەم ئەگەنا ژوورەش تایبەتیان دایتێ کەمێک دەست و ئەوەی هەیە ئەو شتانە دەبی document بکرێ document بکرێ بۆ ئەوی پەڕەی دادگا قوتی زۆرتر دەبیتن کەمێک ئازاری بە دەستی گەیشتە لەبەر ئەوەی دوسێ جاران هێرشیان کردە سەر کاک شاخەوان تای برای شەهید مامۆستا جیهان بۆ ئەوەی کامیرەکەی لێ وەرگرن چکو قوتی ئەو چالاکیانە لە کامیراکانە ئاوا ڕسوایان دەکەن یەک کامیرا ئیمپراتۆریەتێکی ئیرهابی ڕادەگری و ڕسوای دەکاوە دەبتە بەڵگە لە دادگا هاوڕێیان و چەند خۆشە کورە برا هەزار جار لە خۆت برێ سڵاو لە سەرۆک یانی چ دەخوا هەزار جار بە دەردی ئەو شعرە گوتەنی هەزار جار گوتمان بژی چینی کرێکار. کە تێری نەکرد زجی بە چ کەلک دێ هەر لە خۆت دروشم بدە وەزعتان شڕە وەزعەکە شڕە گوڵم. هاوڕێیان خاڵش کەش دەمەوێت ئاماژە پێ بکەم هەتا کاک شاخەوان دێتە خەت. زۆر گرنگە بنەماڵەی قوربانی ئاوا بەخۆی بێتە مەدان ئاوا بەخۆی بێتە مەدان یەعنی چەند دڵخۆشە کاتێک ئەتو دەبینی کەسی قوربانی دەر بەخۆی لە پێشتووە لە پێشتووە من زۆر پەس دەبم خەڵکێک پەیوەندی دەگا برام گیرایە بابم گیرایە بەخۆم ئەزێن بەس تخوا ناوم مەدە تخوا باسم مەکە تخوا ناوی ئێ باشە تۆیەک کە برات کوژرایە بابت کوژرایە زیندانی کرای ئیهانە کرای لە کوردستانیش نی بەشیان لە ئەوروپانە جورئەتت نەبی دیفاع لە کەرامەت و خینی برای خۆت بکەی ئەمن لۆ لێت بکەم بە جدی یعنی ئەمن لۆ لێت بکەم یعنی ئەو حاڵەتە زۆر زار پێ دەگوتری یعنی ئەمن قاندە ئیوا هەبوو بە ڕقیش جابنە کاچ خۆم کو دەکرێت تۆ بۆ خۆت برات کوژرابی بابت کوژرابی جورئەتت نەبی لە کاتێکدا بە ویژدان بڵێن لە هەولێرێ و دهۆکیش بە وەزعە نییە ئەوی دوو قسەی کرد بگیرێ. ئەوە نییە بەو شێوەیە نییە ئەو خەڵکێک هەیە ناوقەری خۆی پساندیە بە هیچ نەوعەکی بە هیچ نەوعەکی جورئەتی نییە کاچ خۆم دوو ئەتوو بە خۆت نەیە پێش ئەمە لۆ لۆت پێمە پێش لۆ ئەمە شەڕی تو بکەم بە جدیمە یەکێک کورە هاوڕێیان هەتا بە ئەو گلەیەش بکەین بە ئەو گلەیەش لەو خەڵکەی بکەین هاوڕێیان وەرە لەو ئەمریکای سەدان کوردی ئازادی خواز هەیە ئەوانەی لە social media ئاوا دەبینی ئیوا هەیە 10 دەقە ماڵی دوور بووە بڕوام پێ بکە کا مەسرور دی خۆی دەشارتەوە خۆی دەشارتەوە وجودی نییە لەم ڕاگەیەندرایە هەموو کەس یەعنی ئامادە نەبوونە کەس لەگەڵ ئەو کوڕە بچن تەسویری بکەن بچن وەکووی بکەن کە شتەکی مەدەنیە براکە مەدەنیە غێر قانونیەوە دەبینی پۆلیس لێوێن دەرە حیمایی دەکا ئەوان شکایەتیان لێکرد کەچ پۆلیسەکە حیمایی لەوانە کرد بوو چاوی من کاتێک کاتێک کەسێک دێتە بەرپرسێک دێ من حازرم ببورە ئەو دەڵێ من حازرم ئێستا جەڕەسل لۆ دێ دەمەوە کاک شاخەوان تەبیعیە کاتێک سەدان کەسی خۆ خۆ ئەوە دەردی ئێمە هەر دەردی ئێمە ئەو دەسەڵاتە ئرهابیە و دیکتاتۆرۆ نییە دەردی مە ئەو هەموو قسە زل و زمان درێژەیە کە دەیەوێ خەڵک بیکە ئەو لە ماڵێ سەیرکە ئەوە یەکەم تەجروبە و ئاخر تەجروبە نییە لەو چالاکوانەکان یعنی بە دەیان جار ئێمە ڕووبەڕووی ئەوە دەبینەوە کە بەرپرسێک دێ خەڵکی ئەو مەنتیقەیە چالاکوان دەنگە ناڕەزایەتیەکان ئەوانەی هەن وەکو بلبل لەو فەیسبووکەی قسە دەکەن تەبەخور دەکەن تەبەخور دەکەن دوو کەس یەک کەس دەمینینەوە بەڵام ئەو جە بزانە چیان لێ دەکەین ئەو جە چیان لێ دەکەین بە یەک کەس بە دوو کەسی چاوی من تۆ تۆ ئەیگە ببینی و چی لەندەن ببیە 300 400 500 کەس چ جورئەتەک دێ بۆ ئێوەش ڕەخنەیان لێ بگرن بۆ ئێوە شەرم لە خۆتان بکەن ڕەوشەکە بەو شێوە نییە بۆ خەڵکانێکمان خۆی لەسەر مقەس موس دەخشێنیتن بۆ ئێوەش دەتانەوێ های live لە ماڵ دابنیشن ئەو دەسەڵاتە دەبێ بگۆڕێ خەڵکی هەولێر دەبێ غیرەتی هەبێ بێتە سەجادەی بەخۆت لەو ئەوروپای لۆ شتەشی مەدەنی کاکە خۆ شتەشی مەدەنیە ئەوە دیت کاک شاخەوان کردی پێشترش دەیان کەسی دیکە کردیان یەک کەس نەگیرا پۆلیس حیمایەشی دەکا بارحاڵ با بچینە کاک شاخەوانی هەژنۆ دەقە قسە بکەین ئەوە ئێستا دەڵێ دکتۆر لام بوو ڕۆی ئەوە کردی چیەوە یەک دەقە هاوڕێیان کاک شاخەوان ئەو کاتت باش باشی کاکە سەر ڕاستەوخۆ لە ناو live ی کاک شاخەوان ڕاستەوخۆ لە ناو live ی ببوورە وازانم لە نەخۆشخانەش بووی دکتۆرە لابوو کە ئیزعاجت دەکەین کە چەند کاتێکمان دەوێت لەبەر بەڵێ. وەڵایی داوای لێبوردن دەکەم کاک قادر بەڕاستی ئەو لە شەسی ئێوە لەو کاتەی تەلەفۆنتان کرد دوو دکتۆر هاتبوونە لام. بەڵێ. هەم دەرزیم وەرگرت هەم لەزگەی پشتیان لێ داوم. بەڵێ. بەڵێ جەم. کاک شاخەوان پرسیار یەکەممان ئەوەیە تۆ لە ولایە تەشکەوە وابزانم چووی بە تەیارەش چووی لۆ ئەو چالاکیە ئامانجت چی بوو لەو چالاکیە؟ ئایا هەر دۆسیەی مامۆستا جیهان و خوشکت ویستت بجوڵێنی یان ئەوە تۆ پەیامەکی ئازادی خوازانەش لە پشت ئەو هەوڵەی تودا هەبوو؟ بەڵێ. بەڕاستی کاک قادر ئەمن لە ژیانی خۆم هیچ ڕۆژێک لە ڕۆژان چالاکیم بەرامبەر دەسەڵاتداران نەکردووە بەڵام هەستێکی بەقوەت لە لەشمدا هەبوو. من ئامانجم تەنیا مامۆستا جیهان نەبوو، بەڕاستی من دەمویست بچم لە کۆنگرەکە لەگەڵیان بەشدار بم، هەنێک پرسیار لە مەسرور بارزانی بکەم، بەڵام کە بینیم ئەوانەی لە ناوت ناو کاک کۆنگرەکە بەشدار شاخەوان زۆر ببورە ناوی خۆشت نووسی بوو وابزانم ڕەتیان کردەوە وەنیە؟ بالضبط من هەوڵم دا زۆر زۆر بە ئارامی قسەیان لەگەڵ بکەم، هەوڵم دا بچمە ژوورەوە نەیان هێشت، سەیرم کرد زۆربەی ئەو خەڵکەی کە دەهاتن هەموویان خەڵکی خۆیان بوون، خەڵکی ئازادیخوازی تێدا نەبوو، ئیتر بڕیاری خۆم دا کە تەواو ئیتر وەکو خۆپیشاندانێک هەم قسەی خۆم بکەم. وەستا؟ نا نا ڕانەوەستایە فەرموو فەرموو بەڵێ. بەڵێ بەڕاستی کاک قادر من ئامانجم ئەوە بوو بەڵێ. نەک تەنیا لەبەر کەیسی مامۆستا جیهان بەڵێ. من ویستم ئەو غەدرە زۆرەی کە بەرامبەر خەڵک ئەکرێ لە مووچە لە زیندانی کردنی ڕۆژنامەنووسان لە تیرۆرکردنی خەڵک ویستم ڕووبەڕوویان ببمەوە هەرچەندە بە تەنیاش بووم زۆرم حەز دەکرد کەسێکم لەگەڵ بێ بەداخەوە تەسویر بەڵێ. بکا بەس تەسویر بکا یەعنی بەس نەمتوانی هەر بە تەنیا بووم بەس کۆڵم نەدا تەبعەن تەوەقعی ئەوەشم نەدەکرد بە تەنیا بتوانم شتێکی وا گەورە بەرامبەر ئەوانە بکەم و تەوەقعی ئەوەشم نەدەکرد کە مەسرور بارزانی لەبەر من بە دەرگای پشتەوە ئەچێتە کۆنگرەوە لە ترسی ئەوەی کە چونکە ئەوان تێگەیشتن من هیچ ترسێک لە لەشی مندا نییە، ئەوەی لەسەر زارمە لە ناو دڵمە، ئەوەی قسەی خەڵکە، ئەوەی کە خەڵک لە ناو دڵیانە من ئەیکەم. بەڵێ. مەجبور بوو مەسرور بارزانی لە پشتەوە ببەنە ژوورەوە. ئەها تۆ دڵنیای لەوەی لە دەرگای پشتەوە کاک شاخەوان لە دەرگای پشتەوە مەسرور بارزانیان برتە ژوورەوە؟ بەڵێ بەڵێ کاک قادر من لە سەعات یەکی دوای نێوەڕۆ لە بەردەم ئەو بینایە وەستابووم تەعقیباتی هەموو شتێکم ئەکرد تەنانەت خەڵکی خۆیان زانیبوویان کە من هاتووم بۆ شتێکی وا لە سەعات یەکەوە هیچ فسفۆڕێکی سەر جادەیان دانەنابوو تەبعەن دەوروبەری سەعات پێنج و چارێک هەتا 20 دەقە security ەکە هات فسفۆڕی دانا، ئەو فسفۆڕانە لە ئەمریکا باوە ئەگەر کەسێکی زۆر گەورە بێ ئەو جادانە ئەگرن بۆی خەڵک parking نەکا شوێنەکان بە چۆلی بمێنێتەوە. من تێگەیشتم کە مەسرور بارزانی لەو نێزیکانە ئەگاتە ئەو شوێنە، یەکسەر هەوڵم دا بچمە ژوورەوە نەیانهێشت، ئیتر ئەوە بوو کە دەستم بەو چاڵاکیە کرد. بەڵێ. کاک شاخەوان ئەتوو جگە لەوەی توانیت بە تاقی تەنێ کە ئەو شێوە خەباتە یانی بەڕاستی زۆر کاریگەرە ئەوە دیتت 2000 کەس سەعات 12 شەو لە شوورەوە بوو چاودێری دەکرد و هەموومان بەڵتەچی بوونی پارتیەکانمان دیت کە لەو ئەمریکایەی کە بە یاسا و ڕێسا دیموکراسیەت و ئەو مافە بە توو درابوو باشترین نمونە ئەوەی توو غێر قانونی نەبوو کە پۆلیس حمایەی دەکردی لەکار ئەوەی ئیجازەت نەبوو لەگەر پۆلیس بە سوتفە لەوێش ڕاوەستا بوو. و ئەوان چۆن وەکو چەتەکانی ئەردۆغان کو هێرشیان کردە سەرەتوو ئایا دەستت دەستت ئازاری پێگەیشتیەوە بەرنامە چییە لە بۆ ئەو هێرشەی کراوە سەرت کە لەم لا دەستخۆشی لێ دەکەین توانیت بە تاقی تەنێ دەوڵەتەک یان حکوومەتێک ڕسوا بکەی و بەرپرسی پلەیەکی کە کە سەرۆکی حکوومەتی کار بەڕێکەرە لە پشتەوە بستە ژوورەوە کە ئەوە مەسرور بارزانی دەبی لە خۆی پرسی یعنی خەڵک تیرۆر دەکەی ئاوا خەڵک لێت دێتە سەجادە و دەتوانێت یەک دەنگ ڕسوات بکاتن وات لێ بکە لە دەرگەی پشتەوە بچێ ژۆرێ بەڵام یعنی ئا ئا یعنی ئەو هەنگاوەت چیتری بەدواهات و چیت کە دەکەی و ئایا شکایەتت کە دەکەی جگە لەوەی کە لەو شکایەتەی کردیت لە دادگا؟ بەڵێ. ئەگەر هەندە ڕوونکردنەوە بدەی یەعنی چۆن بوو هێرشیان کردە سەرت ئەوانە دەیان ناسی پلەیان چییە؟ بەڵێ. بەڕاستی کاک قادر من لێرەوە هانی هەموو گەنجێکی کورد لە دەرەوەی وڵات ئەدەم ئەوانەی کە لە ئۆروپان یان لە وڵاتێکی دیموکراسی ئازادیدان ئەتوانن ئەوەی کە ئەوان حەزیان لێیە بە ڕێگایەکی مەدەنی ڕێک وەکو ئەوەی کە ئەوەی لە ناو زاریانە لە دڵیانە بیکەن دوور لە توندوتیژی و ئەتوانن حکومەتێکی وەکو هەرێمی کوردستان ئاوا ڕیسوای بکەن وەکو ئەوەی من کردم و تەبعەن بەبێ هیچ هەڵەیەک، من تەبعەن زۆر لەو شتانەش زیرەک نیم، بەڵام توانیم هیچ هەڵەیەک نەکەم، وام لێکردن خۆیان هەڵەم بەرامبەر بکەن و دڵنیاییەوە من ئێستا حالیەن لە خەستخانەم، چاوەڕێی ئەوە ئەکەم ڕاپۆرتێکی پزیشکی وەربگرم، بەیانی لەگەڵ state police. و هەوڵشەدەم لەگەڵ FBI ش قسە بکەم لەسەر ئەو مەوزوعە چکە ناکرێت تۆ لە وڵاتێکی وا زلهێژ زلهێزی هەموو دنیا بێ وڵاتێکی ئازادی خواز بێ تۆ بێ پەلاماری خەڵکێک بدەی لەبەرئەوەی داوای حەقی خۆیان ئەکەن داوای حەقی هەژاران دەکەن داوای موچەی خەڵک ئەکەن داوای حەقی یانی کەسێک وەکو من داوای حەقی خوشکی خۆم ئەکەم قسەی ڕاستی ئەڵێم من درۆ ناکەم من کە ئەڵێم مەسرور بارزانی دزی گەورەیە لە شتێک هەیە بۆیە وا ئەڵێم من تۆمە ناخەمە ملی هیچ کەسێکەوە ئیدی ئەوە ئەو من پێم وایە ئەو چالاکی کە من کردوم هەم هاندانێکە بۆ کوردانی دەرەوەی وڵات چ لە ئەمریکا بێ یاخود لە ئەوروپا داواشیان لێ ئەکەم دائیمەن بە زیرەکانە هەڵسوکەوت بکەن و وا لە دەسەڵاتداران بکەن کە تووشی هەڵە بن بۆ ئەوەی بەسەریاندا بشکێتەوە. دەیان ناسی ئەوانەی هێرشیان کردیتە سەرت کاک شاخوان بۆ ئەوەی شکایەتیان لێ بکەی؟ نا بەخوای کاک قادر بڕوا دەبی یەک بەشەریان ناناسم، بەڵام لە ڕێگای کۆمەڵێک چالاکوانەوە ئاگەدار کراومەتەوە کە ناوەکانیان بە من دراوە بتوانم شکایەتیان لێ بکەم. بەڵێ ئەو زانیاریانەی لای ئێمە هەیە بەرپرسی لقی پارتی لە ئەمریکا ناوی حیکمەت بامەڕنیە کە ناوی لە لیستەکەیە و عەفان شێروانی ئەویش کە هێرشی کرد کە پێی لەسەر وێنەی شەهید مامۆستا جیهان دانا و دەستی لەوە شاندی و یەکێکی تریش هەڵە نەبم خەڵکی ئاکرەیە خەڵکی ئاکرێ دیارە من ناوەکەیم لەبیر چوە بۆیە دەڵێم یعنی گرنگ ناوەکانی مەشهورە و خۆشبەختانە بە live بووە بە بەڵگەی سەد لە سەتا و لە ئەمریکاش سزادانی ئەوانەی هێرشی فیزیکی دەکەن گەلێ گەورەترە لەوەی بە دەنگ هەرچی دەڵێی ئاساییە. ئاساییە بەس نابی هێرشی فیزیکی بکرێ بۆیە سکاڵایش کە و scandal ە چکەی خۆیان توش کرد و ئێمەش کاک شاخەوان شتە چکەی وامان نییە ئەگە قسەیەکت هەیە سەرنجێکت هەیە نەتگەیاندبی نامانەوێت لەبەر ئێم لە دوێنێشەوە دەزانم بە فڕۆکە چییە واشنتن و دووش ئێستا ڕەوشی تەندروستیت باش نییە و نەشخەوتی، ئەمن دەستخۆشیت لێ دەکەم، نموونەت زۆر بی، شەرمەزاری نەک هەر ئەو دەسەڵات و مەسرور با، شەرمەزاری هەموو ئەو دەنگ و ڕەنگانەشت کرد کە لە social media بانگەشەی بریقەدار دەکەن، بەڵام بە خۆیان کاتێک بەرپرسێک دێ بە شێوەی خەباتی مەدەنی جەماوەری ئامادەنین بچن، شەرمەزاری ئەوانەشتان کرد هاوڕێ ئەمە دەبێت گلەی لە یەکتریش بکەین ناکرێ هەموو خەڵک بەس ڕەخنە بگرێ دەبێ ئەرچ لەسەر شانە وەکو دینداری ئەتو دین دینداری دەکەی بەس نوێژ و فەرز و عەج و ئەوانەشت لە من نییە ئەوەش وایە ئەوە نییە بەس ڕەخنە بگری ئا من دەستخۆشی لێکەم کە وەکو برای مامۆستا شەهید جوان جیهانیش کە کەیسی خوشکەکەی خۆت لە کۆڵ دەگەی بێگومان وا دەکا ئێمەش پشتگیریت بکەین ئەگەر قسەیەکی کۆتاییت هەیە یان کاک شاخەوان چکو ناماوێ دەزانم زۆر هیلاک و ماندووی با خەڵکیش ئەوە نەکەین دەستخۆشی سەدبارە بەڵێ فەرموو دواین قسەت. بە عەکسەوە هیچ هیلاک نیمەوە ئەرکە لەسەر شانی من من تەنیا هانی ئەو گەنجانە دەکەم کە چالاکوانن ڕۆژنامەنووسن لە دژی دەسەڵات دەسەڵاتی نادادپەروەر، دەسەڵاتی تیرۆرست ئیش ئەکەن، هەموومان با یەکگرتوو بین، پێکەوە دەستێکی بەهێز دروست بکەین، بتوانین ئەو دەسەڵاتە یان بتوانین چاکیان بکەن یان بتوانین لە دەسەڵات لایان ببەین. بەڕاستی ناکرێ هەموو ڕۆژێ کەسێک تیرۆر بکرێ، هەموو ڕۆژێ مووچە ببڕدرێ، هەموو ڕۆژێ یەعنی غەدر لە خەڵک بدرێ بکرێ ناکرێ شارێک وەکو شەنگاڵ بدرێتە دەست داعش هیچ کەسێک لێپیچینەوەی لێ نەکرێ ئەمانە هەموو حەقی خەڵکە دەستخۆشی لە جەنابشت دەکەم کاک قادر ئێوە بەڕاستی نمونەی جوانن لەناو خەڵکی کوردستان ئێوە داکۆکی لە خەڵکی هەژاران دەکەن لە مافی خەڵکان ئەکەن نمونەتان جوان بێ بەڕاستی ئێوە نەبن ئێمەش هیچ نین. نا نا پێچەوانەوە. دەکەم و لە کاک مەکی ئامێدیش. بەڵێ زۆر سوپاس. هەروەها کاک ڕەوزەر و تەواوی چالاکوانی ترش. دەستی تۆش خۆش بێ نمونەت زۆر بێ هیوادارین بنەماڵەی قوربانیەکان وەکو ئێوە ئاوا کەیسی پلە یەکەکانیان لە باوەش بگرن بەرز ڕابگرن بۆ ئەوەی خەڵکی تریش بێتە پشتیەوە دەست خۆش زۆر سوپاس کاک شاخوان ناماوێ هیلاکترت کەم کاتەکی خۆش هەر سەرکەوتوو بی و نمونەت زۆر بی. هاوڕێیان دەمەوێت برێم ئەو بینایەش کە مەسعود بارزانی مەسرور بارزانی چی بڕوا بکەن من نازانم تەقدیرات بەس ئەو نەوعە بنایانە لە واشنتن. هەموو ئەوانەی لە ئەمریکان ئەزانن بە سەدان هەزار دۆلارە ئەو ژوورە، ئەمە ڤیدیۆکەمان لایە کە چ پارەیەکی خەیاڵی لێ سەرف کرایە، شەراب و خواردن و خواردنەوە لەو هوتێل لەو بینایە گەورەیە چ پارەیەکی دەوێت چییە بەس لە بۆ پارتیەکان بێ ئەوەی بوار بدەن یەک خەڵکی دەنگی ناڕازی. مەسعود مەسرور بارزانی مەسعود بارزانی نییە سەرۆکی بەس پارتی بیتن لۆ کادیرە حزبیەکانی خۆی کۆبنەوە بکا. ئەبوایە ئەگەر جورئەتی لە خۆی بدیتبایە، ئەگەر سەرۆکی حکومەتی کاربەڕێکەریش بایە، بواری بە هەموو دەنگە جیاکان بدابایە، ڕەخنەکانی لێ بگیرێ کە ئەوانە خەڵکی دڵسۆزن حەتتا لە بۆ خۆشی، نەک ئەوانەی کۆیلە و کۆیلە و بەڵتەچین کە ئاوا دەنگی ئازاد دەکەن. سەرۆک وەزیران بەرپرسی بە موڕاڵ و هوشیار ئەوەیە بوار دەدا بوار دەدا وەکو ئۆلف پالمە کە گوتی گەر ئۆپۆسیۆن نەبی دەبی ئەمن ئۆپۆسیۆن دروست کەم، کەچی ئەوانە بەس یعنی لە social media بایک هەوڵ دەدەن بێدەنگ بی، لەو هێندەت لێت دەدەن دەتیانەوێت دەنگت نەگاتن نەچیە ژۆرێ، لە کاتێکدا ئەگە یەک وەزیر بی پێویستی بەو دەنگانەی شاخەوانە، پێویستی بە دەنگی ئێمەیە کە بچین ڕووبەڕوو بڵێین مەسرور بارزانی ئەوەت غەڵەتە، نەک چەپڵە لۆ لێدەن. بەس لەبەرئەوەی ئەوانە هەر عاشقی ئەو کۆیلە و باڵتەچیانەن بۆیە چارەنووسیشیان بەو دەرەجە بووە. دووش ئەوە کەسێک لێم دەپرسێ یان خەڵکێک دەرێ لۆ بە تەنیا بوو، براکەم هەر ئەو کەسەی بە من دەڵێ لۆ بە تەنیا بوو بە خۆی لەو ئەوروپای چالاکی کرد بە تاقتە نەچوو. خەڵک ناچی وایە یان نا؟ یان ئەوەتا با دوایین شت بڵێین کاک خمۆ بینێ پارتیەک کۆمنتار دەرێ ئەو دادگا بوو ترامپ 10 جار زیاتر درایتە دادگا دوسێش کەشی ئەوە کاندیدە لۆ سەرۆک کۆماری کاندیدە لۆ سەرۆک کۆماری کەس نەیگۆتیە مەسرور بارزانی بە یەکسەر دەگیرێ کەس وەی نەگۆتیە لێ پێچینەوە بوتمان لە ماوەی 21 ڕۆژدا ئامادەی دادگا نەبیتن ئەمر قەبزی لۆ دەرەچی ئەوە بوو لە ترسان هاتیتە ئەمریکا دەبا ئەگەر فشەی بەو دادگایە دەهات دەبا نەهاتبایە دەبا نەهاتبایە دەبا ئەو پارێزەرێکی کۆمپانیایەکی پارێزەری نەگرتبایە کە 2750 پارێزەرە کە پارەی نیوەی موچەخۆرانی خەڵکی کوردستانی لە پێناوی پاراستنی ژیانی خۆی و خانەوادەکەی دەدات. هاوڕێیان سوپاستان دەکەم. هەر ئەوەندە دەڵێم ئەو شێوە خەباتە بە بەرز ڕابگرن و کاریگەرە و ئەوە گرنگە لە ئەوروپا و ئەمریکا بەرپرسەکان چیتر لە بۆیان نەبی بێن بە کەیف خۆیان لە کوردستان تاوان و تاڵانی و دزی بکەن بێنە ئەوروپاش قسەی بریقەدار بکەن. ئەرکی تۆ وەکو ڕەوەندی کوردی ئەگەر دەنگ هەستەکی نیشتیمانی تێگە دڵسۆزی بی ئاوا پرۆتستۆی بکەی ڕەخنەی لێ بگری ئەوە دوژمنکاری نییە هەموو میلەتەک ئەو نەوعە خەباتەی تێدا هەیە و تکاشە تکایە یەک جورئەتی تکە بدەنە خۆتان سەت شاخەوان لەوێ بایە وەکو ئەو برادەرانەی لەندەن چەند کاریگەری زیاتر دەبوو بەڵام تا لە ماڵەوە قسەی بریقەدار بکەن هەر ئەو سیستەمەتان لەبۆ دەبی. سەرکەوتن هەر لە بۆ ئەو دەنگە ئازاد و سەربەخۆیانەیە کە یەک کەس ئەتوانێ ئیمپڕاتۆریەتێک ڕابگری و سەرۆکی حکوومەتی کاربەڕێکەر لە دەرگای پشتەوە بباتە ژوورەوە. سەرکەوتن.